سلامتان لبید، ام کاتتان باش. خوشحالم جاری کیتر، لسر تواری کیتر، هدین و خزمتان. ام جاریان، باسی بابتی ککین، که بابتی زور بیرکردنەوە، که به انگلیزی که پیوترید، overthinking. سلام لهم لیک، خوشحالم دیسانەوە. یوادارم امرو بابتەکە سود بخش بد چون که زۆرێک پەیوەندیان پێوە کردووین که دەڵێن لەسەر ئەم بابەتانە ئەمە یەکێکە لەو بابەتانەی که لەسەری ئەدوین چون که لەناو زۆرێک بابڵین بەتاقەتی دروست کردووە یاخود بابڵین وایان لێ هاتووە که ناتوانن کۆنترۆڵی بکەن بۆیە داوای هاوکاریان کردووە که چۆن بتوانن کۆنترۆڵی بکەن ئەم شتانە اگر بباشی گوتان لدنگ ما اتوانن پیمبلن دنگی من بباشی قتلاتم ماما سایدگر اصد توزی کتر بابلین پیابه تویش چاره اوکین بلام پیم را گندو که زور باشا پیم را گندو که باولین زۆر دەست پێ بەڵایڤەکە دەست پێکەین دیارە کارێکی خێرای بۆ دروست بووە بەڵام بەزوی ئەویش پەیوەندیمان پێوە کە هەر پەیوەندی پێوە کردین بابڵین ئەتوانم لە خوارەوە یەکسەر ڕیکوێستەکەی وەرگرم بۆی داخڵ بێت ئەوەی ڕاستی بێت ئیمڕۆ بابەتەکەمان لەسەر شتێکە کە لەناو زۆرێکمانە باوە ئەگەر چی گەنج بێت ئەگەر چی خوێندکار بێت ئەگەر چی خوێندنی تەواو کرده بێت ئەمە بابەتێکە کە پەیوەندی زیاتر بە دەروونناسیەوە هەیە بە سایکۆلۆجییەوە هەیە پێش ئەوەی بچینە سەر بابەتەکە حەزەکەم شتێک هەیە پێتانی بڵێم کە بە ئینگلیزیەکەی پێوترێت overthinking overthinking یاخود زۆر بیرکردنەوە لە ڕوانگەی سایکۆلۆجییەوە ئەمە کێشەیە چونکە زۆرێک و ئەزانین ئەگەر زۆر بیرمان کردەوە ئەتوانین کارەکانمان ئاسانتر کەین ئەتوانین ئیشەکان ئاسانتر بێن بەدەستەوە ئەتوانن ئەگەر بیرکردنەوەی زۆرمان هەبوو بۆ شتەکان ئەتوانین لە تەوەرێکی ترەوە یاخود لە گۆشەیەکی ترەوە بڕوانین بەڵام ئەمە هەڵە بیرکردنەوەیەکە چونکە پێم وانییە هیچ کاتێک زۆر بیرکردنەوە لە شتە ئەتگێنت بە ئامانج بەڵکو لە ڕووی کلینیکل سایکۆلۆجی کە سایکۆلۆجی کلینیکیە بە قەلەقی و دوودڵی ناوبراوە با بڵین زۆر بیرکردنەوە ئەچێتە مەوزوعی ئەچێتە بابەتی قەلەقی و دوودڵیەوە ئەمەش وات لێ ئەکات وا لەو کەسە کات ئەگەریکە زۆر بیرکاتەوە لە ڕووی سایکۆلۆجیەوە بێتە هۆی توشبوونی هەرەسهێنان بە تەندروستی مێشک مەبەستمان چیە لە هەرەسهێنان زۆرینەی کاتەکان کە تۆ بیرەکەیتەوە کە تۆ زیاد لە بەشی خۆت زیاد لە پێویستی بیرەکەیتەوە وات لێت مێشکت هەرەسهێنێت هەرەسهێنان بە مانای ئەوە نایتر تەواو بکوژێتەوە نەخێر بەڵام شتەکان زۆر قوڵە بیتەوە تیایە ئەمەش کێشەی زۆر زۆر زیاترمان بۆ دروستەکات ئەتوانن سەرنج و تێبینیەکانتان بنووسن ئەتوانن پرسیارەکانتان بنووسن من ئەو پرسیارانەی کە لام بێت وەڵامیە دەمەوانی کە بۆ ماتە بێت و هەروەها ئەمەوێت چەند تێڕوانینێکیش هەیە لەسەر زۆربیرکردنەوە بیخەمە ڕوو یەکێ لەو شتانە کە باسەکرێت لە زۆربەی با بڵین توێژینەوە زانستیەکانە کە لەسەریم خوێندۆتەوە ئەچێتە دوو بوارەوە با بڵین زۆر بیرکردنەوە ئەچێتە دوو بوارەوە یاخود خۆی لە ڕابردوو ئابینێتەوە یاخود خۆی لە داهاتوو ئابینێتەوە کەسانی کە زۆر بیرەکەنەوە یاخود بیر زۆر لە ڕابردوویانەکەنەوە کە ئەڵێن باشە بۆ ئەمەم کرد باشە نە ئەبوو ئەمەم نەکردایە ئەی بۆچی ئەم شتەم کرد بەمە پێوترێت بیرکردنەوە لە ڕابردوو هەندێک کەسی تریشێ زۆر بیرەکاتەوە لە داهاتوو کە ئەمە بەدوودڵی
نابرد دو دلیل بریده هاتو و که حالت ای چی اگر وابد ای چی ابد اگر امر رو بده ای باشه من امام کردوه بونونه من الان سبینه دسته کم با خوانه کتاب ای باشه من اگر دستم پی کردو لپره که لدرگه یا لپر میوانه اکمان هات او که هتا چی؟ چون من کتابه که تواب کم یا خود بریاره دی که سبینه بچی با بازار لخود اوشتگ نمیش که تا درو سبیه تلی ای من اگر چون با بازار رو پرم پی نبو چی؟ ای من اگر نه چون با بازار چی؟ امانه شوات لی اکت که توشی دل راوشیت کت که یکی که لو کشانی که لما وشت سر حالا داد هر کشی که تر بید لم دو بواره و سر حالا داد که دانه شانوه که تو زور بیر لرابردو اکی توا او ایتری شانوه که تو زور بیر لدهاتو تکی توا شتکه که ایما پیویسته بیزانین که به انگلیزی پیوتره problem solving یعنی چاره سری کشکن Overthinking زیاد زور بیر کرنوا یا خود زیاد روی لبیر کرنوا هیچ کاتک چاره سر نیه بو هیچ کشه اگد لبروی کاتک تو زور بیر اکی توا متمانه بخوبون لدست دید وال خود اکی که هموش تکن بخیتا چوارچیوه اکوا که تو کنترول تناش که بسریا اگر هر شتک بید بانونا لسر هاوریتی بیهنی نوا بابتیکه که لیزور اکمان باوا الیت ای من اگر سیقم پی کردو او وازی لیه نام چی من اگر هنه نهنی خومم لای باس کردو او بخلکی و چی که حتی تو لیره دل راوچه با خود دروسه کید پیشوی بیر لوب کی تو که تو او برادرت وابزه ماما سایدگاریش حتی خط پیشوی بیر لوب کی تو که او هاوریت خیانت ادلی اکای خود بکاتی نیا خود داشته گیتر اتوانیت شتکان ندر کنی سلاو لیم آمو سر گیرم سلاو عزیزم چونم باشی باشی دکتور گیان یخوار باشی والله الحمدلله من باش مگری و باش بن من باش تری شوم زور باشه من کمک پیش شکیم ما لسر من دو نوی دو دلی و دل راوچه و زور بیر کردنوا که اچه دو بواره و بواره چان بیر کردنوا لرابردو بواره چان بیر کردنوا لدهاتو بر ازان امانه هیچی تنها قصه من نیا بلکو زیادتر لده با پانزا کجینو کشوندوتاوا لزنکوکانی اندیانا لامریکا لزنکوی اوتاوا لکنادا لزنکوی سیدنی لاسترالیا و چند زنکوی که اوکو کمبریج اوکسفورد برستل اوانش لبریتانیا ماما سردگر پشوی بس لبابلین بچین سر چون بزنین ایما زور بیرکینوا یا خود چون بزنین او جوره کشه ایمانه که کشی زور بیرکینوا حزکم جناتن شتیک بلند سر زور بیرکینوا باشا من که یوارا قسمان کرد ورده گفتگو یک مان کرد لسر لایو کیم شو دیار بو توش توری خودت له خیاله هبو که پیش نیازیب کی بلان که بس من لو کرد ام بابته بو چی ما بس من بو ام شو یعنی بو ای لای هاوریان رون بی بو چی ما بس من بو ام شو ام بابته قصه لسر بکین چون که زور بیر کردنوا یکی کلو بابتانی که چند سودی هیا اکری دهین ده زیانت پی بگینه و لناو گنجی خومانه و لناو خلقی خومانه ام بابتا زور زور باوا و بشه کشی اگر ایتو بووی که بشیویگ لشیوکان نامستقرین یعنی همیشه شتیک هیا ناجیگیر لائی ایمه سبارت با جیانی دهاتو من سبارت با خوندن من سبارت با معلوم نالمان سبارت با موچه سبارت با کاربا سبارت با او سبارت با خواردن سبارت با بلاوبونوین خوشی سبارت با درچون و تخرج لزنکو سبارت با وی دهاتو یعنی اما وای کردوا همیشه ل یکی لهاو رکان پرسی بوی با کومنت یعنی لسری دانا بو آیا اکریم من
ولا خم كم ساعات يبير نكم ونا مار خيالة عربيدي لي ما كروا شون كتو كل لبير كردنا وكوتي يعني مش كدو استعوا حتى بير بكيت هر بون منا منال منال كبرسياري زورك شد زور لي كداتا والله انا ما قوري بي زور زور بلي ما درجه زور زيدك درجه شون ك مش كي ايشكا بويا تو كزور بيركيتا و اما اگر بتواني يعني زياد روي تيانا كي افراتي تيانا كي زور زور باشا بير كردنوا بلام كبو با بشويك دا شو كان وايلي هات كاريجري لسر تو دابنيت طبعا زور بي كسا كان وكو دكتور ريني شاما جي بيدا زور بير كردنوا يعني overthinking دا باشا كان بو دوشت هنيكي كي زور بير كردنوا سبارت برابردو وهنيكي كي زور بير كردنوا سبارت بداهاتو اما من بكورتي يلم زور بیرکردنەوە سەبارەت بە ڕابردوو بەڕاستی گاڵتەکردنە بە خۆت بە ژیانت بە هەموو شتێکی خۆت چونکە لەگەڵ ڕێزم داهاتوو بۆ ئەوە یعنی داهات ببوورن یعنی ڕابردوو بۆ ئەوە ڕابردووە کە دەرسی لێ وەربگری نەک ببێ بە بەشێک لە ژیانت نەک ئێستە و داهاتوو شت وێران بکات بەڵام زۆر بیرکردنەوە لە داهاتوو ئەمەش لایەنی زۆری هەیە بەڵام پێش ئەوەی کە يعني بچین لای ارین بو یقسکانی تاوبکا زور بیر کردنه و سبارت بداهاتو یکم چاره سری بو یمر قسی لسر نکین چاره سری جور دور ده پیش نیاس کین یکم چاره سری او یک هوشیار بیت هوشیار بیت بزانی خالکانی توانا و بهیزی تو کامن و بزانی خالکانی لاوازی و بیتوانایی تو لکن خاله بهیزکان بهیستر بکی و خاله لوازه کن بهیز بکی که امانه که امکشتت کد لای خود هوشیاری دروز تبه که هوشیاری دروز بو تو ازانی هر شتیک پیویسته چند بیری لی بکی توا نه زیاتر نه کمتر دست خوش بهت استاد جان وکو اطوانیم بس یو کن که چون بزنیم هم جور کشه امانه چون زورک لیه من نزنید که هم کشه ای هی چند لروی بالایی چند تیوژینه و یکا گیشتون باوی که دایی نصب پرسیاره کنیم بلام کشی گوری اما وی که نازه این زور بیره کنیم اما میشه وازه این اما کار اکا تواهو افرادی تیانه کراوه زور بالایی زیاده روی تیانه کراوه بلام هر که تک ام چند شته هاو بمشکتا که واتا بزن تو زیاده روی کتوا بلونه که تک تو بیره کتوا لو کاتانی که تاریخ کرایی کتا هر که تک تو بیرد کرده و لرابردود که تاریخ کرا بوی تاوا بلی ای باشا من نه ابو اشتم نکرده یا ای باشا من کسی که گورم من کسی که کاملم بو لویا او تاریخیان کردم که واده تو لیره زیاده روید کرده خالکی تر اویا نخوتن هوکاری سرکی زیاد بابلی زور بیر کرده اویا که تو نخوید زورینه که تکانت بخبری زوری ما مصد گر گلیه و اکالت من زور زور کم خوام و که اچش مستر بابلین نوجیگا نزی که نیو ساعت بم دیبودی و اکوم جرد خوام لنا که اما ای که کلو و کرانی که تو زور بیره که تو استاز لیره اگر یعنی بلبوره ناچارم قطعت کم زور با کرکی ام ایواره من توشینه و یکم خونده و الیت لبر بیان کاتی خور حال ده اگر یعنی نوازنستی که براسی بلم شپولی کی کورتی شین هیا شپولی کی کورتی شین یعنی شورت ویو لخور دیت داره و ام شپوله که دیت داره و برچاوی انسان که بید یکسر خبری کاته و یکسر خبری کاته و دوانی وروان ام شپوله کورت شینه برو کمی رابوی بطایبت لهاوینان حزکی دوانی وروان هلا نو کرده وانه باو اوفلاین بوی تلفونم بونه تو قطع نبن لدواني وروانه همیشه ساعت یا دو ساعت حزکن بخو و اما نقطه که یک امیو باسی کم دکتور ارین سبارت ببی خوی باشا من خوشم وابوم بلام ایتر و ناکم یعنی جار جار اوام کردو ایتر او ناکم الان موبایل که ای بیت نوزیگا
کلجیر جگ کته ول جیر نازانم بتانیا کته ول ل لای سرینا کته و بکاریانی او شپول کورتشینه در ایا ایا بچاوت کیدا بچاوت یکسر هستی بیداری لا دروستکا بو یو موبایل چن بدست و بیت زیاتر به خوابی چن شو زیاتر بکاری بیانی لناو جگ زیاتر به خوابی و همیشه هستکی خود نایا بیدار بی که بیدار بوی بە تایبەت ئەو کاتانەی تر کەس بەخەبەر نابێت تۆ کە خەو لێ نەکەوێ ناچاری بیرکەیتەوە عەفوم کە قەتعم کردی بەس ئەوم بەگرێزانی دەست خۆش بێت دەست خۆش بێت نا خەڵەکەم پێکەوە باس دەکەین تەنە پێشی بچین سەر چارەسەر بە خێرایی باسی ئەواکەین کە چۆن بزانی تۆ زۆر بیرەکەیتەوە کەسێکی کە زۆر بیرەکەیتەوە پێویستە خۆت بگۆڕی خەڵکی تر ئەوەیە کە زۆر بیر لە مانە شاراوەکانیش دەکەن بۆ منە کەسێک قسەیەکی زۆر لاوەکی ئەکات قەسێک قسەیەکی زۆر ئاسایی ئەکات زور اسن قولای او قسیوا بابت یک رؤیا زور اسن قولای او بابت وا امش ول تو کات که زور بیت کی تو او کاتش با من شوا یک که لو ششانی که زور بیر که نو دروسا کات که زور چتا قولای شتا کانوا بابت کیتن او ام ما ما سات گره گره شتک تی اپانی بیلای بابت کیتر او یک زور بی لقسکانی خوتا کی تو کوتوتا اما همی بپی سرچاوه بپی بحث اگه دوائش بخوش حالی و پانم بحث کن در نیم زورتر بی لوشتانه اینو کوتو تا یا خود خوزگه ادید که اوشتت نو تا کلیره خوزگه بشتی خواست خوزگه و بوایو خوزگه و نبوایو اینجا اگر چی و بوایو اگر what if if لانگلیزی ها یعنی اگر چی خوزگه بکردی اما وات لیکات ورده ورده برو زور بیر کردنه و بده کلیره شاکی و شکان دیسانو حالینو لعنی که دیکش بله لعنی که دیکش که باز دیت سرباسی یعنی بوی دوباره رون کردنه و بدهین عزیزانه ما باسی بیر کردنه و ناکین باسی زور بیر کردنه و ناکین باسی اوورثینکی نکین باسی از زیادتو فی تفکیر اکین واتا زیاتر لە پێویست لە بابەتێک بیر بکەیتەوە هەمیشە سروشتی ئینسانی شەرقی وایە دائیمەن بیر لەلایەنە خراپەکان ئەکەینەوە باشە کە زۆر بیر لەوە ئەکەینەوە بۆ نمونە ئەگەر کەسێک بەتەمای هاوسەرگیری بێ کە زۆر بیرەکاتەوە دائیمەن بیری بەلایەوە چێ کە سەر نەگرێ کە کەسێک بەتەما بێ لە دوای زانکۆ بخوێنێت ئیدامە بە خوێندن بدات خوێندن بەردەوام بکات هەمیشە بیری بەلای ئەوە واچێت کە لە دوای زانکۆ چانسی بۆ دروست نابێ کە بخوێنێ ماستەر بخوێنێت بۆ نمونە یان بەشێکی تر کولیەکی تر بخوێنێ هەمیشە کە دەست ئەدا بە پرۆژەیەکی بچکۆلە یان گەورە بیری بەلای ئەوەیە ئەڕوات کە زۆر بیرەکاتەوە کە پرۆژەکەی سەر ناگرێ ئالێرەیە ئەبێت هێڵێکدا بنێین لێرە بە دوا ئەم بیرکردنەوەیە بگۆڕین مادام تۆ هەر بیرکردنەوەیە لەوەی کە لە دوای زانکۆ ڕەنگە نەتوانی بخوێنی بەڵام بۆ بیر لەم لایەنەی ناکەیتەوە ڕەنگە بتوانی بخوێنی بۆ بیر لەوە ئەکەیتەوە کە ڕەنگە ئەم هاوسەرگیریەت ئەم هاوڕێیەتیەت ئەم پرۆسەیە سەر نەگرێت بیر لە لایەنەکەی تری بکەرەوە ڕەنگە سەر بگرێت ڕەنگە پرۆژەکە و سەرکەوتوو بێت ڕەنگە بتوانی سەفەر بکەیت ڕەنگە هەڵە نەبیت لە ناسینیە و هاوڕێیە ڕەنگە هەڵە نەبیت لەم بژادەی کە لە خۆتا کردووتە ئەمەش چارەسەری دووهەمە یەکەم هۆشیاری دووهەم هەمیشە بیر لەوە مەکەرەوە کەشتەکان خراپ بن بەرەو خراپی بڕۆن مێشکی ئینسان بە هەر شتێک وەرزشی پێ بکەیت لەسەرەوە ڕادێت بڕواتان هەبێ یعنی ئێستا بۆ نمونە تۆ تاقیکەرەوە هەر لێرە بە دوا تاقیکەرەوە کە لە دۆخێکی پێشتر ئەم دۆخە تووڕی کردووی لە مێشکی خۆتا بڵێ من ئیتر نابێت تووڕە بم مێشکت قەناعەت پێ بکە کە نابێت تووڕە بی بڕواتە نەبێت تووڕە نابن بۆ نمونە لە دۆخێکی مێشکت ڕابێنە کە بۆ نمونە پەرچەکردارێکی خراپت نەبێت هەڵچوونێکت نەبێت مێشکت بە قسە تەکە لە شوێنێکی بۆ نمونە لە ژوورێکی چاوەڕوانی لای پزیشکێکی ئەگەر بە مێشکی خۆت بڵێ ئەی هاوار من 50 کەسم لە پێشەوەیە سەرم نایەت بێتاقەتە بم دڵمە تەقێت تا ڕەنگە خۆت بگەینیتەوە قەناعەتە کە نەچی ئەو دکتۆرە ئەو پزیشکە نەبینی تو ئەو جێگەیە بەجێ بێڵیت بۆ چاوپێکەوتنێکی کار لە جێگەیەکی جۆب ئینتەڤیو کە بۆ نمونە
قناعت به خود کی نیکی بروی امانه چی من چاوریان کم بلان پیچوانه کشی که بمیش کد بلی دی 20 کس 30 کس لپیش مو ما و چاوری کم توزه گرم در و پیاسه کم دیم و سرماتو چی بمیش کد بلی ها ازانی میش چی میش اس پی تویا چون جلوی بکی چون آراستی بکی بوشیوی اجولیتو بوشیوی اوسته و بوشیویش هنگاوانی ما مسا شتێکی تری استاد یادگار ئەوەیە کە حەزەکەم باسی کەم چێژ وەرگرتن لە ئێستا ئێمە کێشەی گەورەمان ئەوەیە چێژ لە ئێستا وەرناگرین چارەسەرەکەشی ئەوەیە کە بڵیت چی ئەبێت با ببێت من ئەگەر چێژ لە ئێستا وەرنەگرم بیر لەوە بکەمەوە کە ئێستا دە دەقەی تر کارەبا لەوانەیە ببڕێ لایڤەکە ببڕێ بیر لەوە بکەمەوە ئاو نابێت معاش نابێت مونچە نابێت نازانم پارە نابێت هیچ لە وەزع گۆڕێت هیچ لە وەزع ناگۆڕێ یعنی هیچ شتێک ناتوانی بگۆڕی بە بیرکردنەوە هیچ شتێک ناگۆڕیت ئەگەر ئەتوانیت هەوڵی گۆڕینی بدە وەکو لەوەی با بڵێین دە لاست لەکچەر ئەتوانی هەوڵی گۆڕینی بدەی بەڵام ئەگەر هەوڵی گۆڕینت نەدا بیری لێ مەکەرەوە بیرم ئەو کاتەی لە بریتانیا بووم هاتمە خوارەوە قاوەیە بخۆمەوە هاتمە دەرەوە قاوەیە بخۆمەوە برادەرێکی بریتانی دەیە بینی میوتی ئێوە قەومێکی زۆر سەیرن ئەیزانی کە کوردم و خەڵکی عێراقم وتم بۆ وتی یەک شت پێڵن وتی ئێوە کاتە سەعی ەکەن ئەو سەعات دوو سەعاتی کە سەعی ەکەن هەموو مێشکتان لە ئەوەیە کە کەی ڕێستەکە وەرگرن بریکەکە وەرگرن پشووەکە وەرگرن هیچ کە هیچ بۆ نوێسە تۆ دو ساعت سعیه که ایت بس بیری لاوی کی قاوی بخوی توا بیت رسته کور گری ایت که رسته کش وره گری بونم ده دقیقه لخوار وی که رسته که وره گری قاوی که بدسته ویا چیز لقاوی کش وره نگی لبری همو خیالت لاوی که چوی دو سره لکو دست پیب کی توا چون سعیب کی توا چون دست کی توا با سعیه ای اوکاتی که تو رسته که ای بیر لوا کی توا که اما چی ابی و چی نابی لخوی نگده اما کشی گوری ایمه که نازانی چێژ لە ئێستا ماوەرگری یعنی ئەوەی ئەرین کە من وتم یعنی بۆ نمونە بیر لە ڕابردووەکەیتەوە لەو ساتەی کە ئەبێ چێژ لە قاوەکەت وەربگری بیرت لای سەعیەکەتە و لەو ساتەی خەریکی سەعیکردنەکەی بیرت لای ئەو ڕێستەیە کە ئەبێ وەربگری کە داهاتووە ئەمەش وا ئەکات کە تۆ چێژ لەو ساتە وەرنەگری بە بەردەوامی بیر لە شتێک بکەیتەوە کە ڕووی داوە تەواو دەسەڵاتی تۆی بەسەرا ناشکێ و دائما بیر لە شتێکەکەی کەوە کە نەهاتووە و ڕووی نەداوە دیسان دەسەڵاتی تۆی بەسەرا ناشکێ ئیلا بە هەوڵدان و بە هۆشیاری نەبێ شتێکی تر ئەوەیە کە خولیا ئێمە هەموومان لە شتێکە خولیەکمان هەیە لە هەموومان لە شتێکە باشین ئەتوانین مێشکمان بەوە ئاسوودە بکەین کە بڵێین بۆ نە من لە ڕەسەمکردنا باشم کاتە ئەو کاتی کە زۆر بیرەکەیتەوە هەوڵ بە ئەو شتەی کە بیری لێکەیتەوە بیگە بە ڕەسەم یا خود بینو سراو دو دستی نوسین پیه بینو سراو همیشه وابزانم ماموسایدگار لوی باشتره لمن چکو ماموسایده دبا اونی خونده بیت ما زور بینو سرکان بابلین بریتانی و امریکی و اروپی و کردگانیش زور بین لنهامتی آبون بنو سر بله نو من هیا وکو پیره مرد لنهامتی آبو بنو سر چارلز دیکنز لنهامتی آبو بنو سر هەمینگوەی هەر لە نەهامەتیا بووە بە برۆنتی هەر لە زۆربەی نووسەرەکانەوەی کە من بیزانم لە نەهامەتیا بوون بە نووسەر کەواتە تۆش پابلۆ بیکاسۆ نا ببورن ڤان گۆک هۆڵەندێکا لە نەهامەتی ئەوەتان ئێستا لەوحەیەکی باهی 45 ملیۆن دۆلارە بەڵێ هاوڕێیەک نووسیوێتی بەڵام ئەگەر بیر نەکەینەوە لە شتێک لە خەونێک ڕەنگە تووشی هەڵەیەک بین دیسانەوە و هاوڕێیانەی کە درەنگ هاتوونەتە لایڤەکە لە بابەتەکە وەکو پێویست ڕەنگە تێنەگەیشتوێتن هاوڕێیان ئێمە باسی بیرکردنەوە ناکەین دووبارە یەکەمەوە ئێمە باسی بیرکردنەوە ناکەین ئێمە باسی زۆر بیرکردنەوە ناکەین زۆر زۆر جیاوازە بیرکردنەوە لە زۆر بیرکردنەوە بۆ مەعلوماتان شت هەیە تیا سەد لە سەد سەرکەوتووە بی کە زۆر بیری لێەکەیتەوە وازی لێهێنی یەک هەنگاوت ماوە بۆ بگەی بەو ئامانجەی خۆت دەستبەرداریە بێ لەبەروی زۆر بیری لێەکەیتەوە لە سەرکەوتنەکە لە ئامانجەکە دوور دەخاتەوە بابەت هەیە سەد لە سەد تۆ ئەگەر بیری لێ بکەیتەوە فشلی لێ هێنی دڵنیای لەوەی فشلی هێنی بەڵام لەبەروی بیری لێ ناکەیتەوە چ تەنایەوە دیسان فشلی هێنی واتە بیرکردنەوە باشە بەڵام کەم بیرکردنەوە
و زۆر بیرکردنەوە خراپە. تۆ ئینسانی هاوڕێیەکی دیکە پرسیاری ئەوەی کردووە دکتۆر، ئەڵێ من چۆن بزانم کەم بیرم لە بابەتێک کردووەتەوە یان زۆر؟ ئەوە بە خۆت کەوتووە، ئەوە بە خۆت و بە بابەتەکە کەوتووە. یعنی بابەت هەیە، هەر بابەتە و جۆرێک و شێوەیەک لە بیرکردنەوەی پێویستەوە. بۆ معلوماتان، هەتا ینی جاران لە ناو خێزانەکانی خۆمانایانوت بۆ نمونە بە گەنجەکانیان ئەو دەیانوت، بۆ نمونە تۆ پێشمەرگایەتیت نەبینیوە، کاکە تۆ سەربازیت نەبینیوە، بۆ ئەم قسانەیانە کرد. ینی قوڵتر بڕوانیت ئەم قسەیە، ئەمە مانای ئەوەیە تۆ ئەزموونی ژیانت نەکردووە، تۆ تاڵ و سوێری ژیانت نەبینیوە، تۆ بەرزونزمی ژیانت نەبینیوە. بەرزونزمی ژیانەرەوە نیە خۆت بخەیتە تالوکەیەکەوە، بەرزونزمی ژیان ئەوەیە تۆ لە ڕێگەی خوێندنەوە بەدەستی بێنی. ینی تۆ ئەتوانی بە خوێندنەوە سەفەری دەیان وڵات بکەی، ئەزموی دەیان نووسەری زۆر باشی دنیا وەربگری، کە هەموو توانای خۆیان لە کتێبێک کۆ کردوتەوە. تۆ کە کتێبەکە خوێنیتەوە، واتە مێشکی ئەوت خوێندوتەوە، واتە ئەتوانی کۆپی پەیستی شتە باشەکانی ئەو بکەی بۆ یە دڵنیا بنێ. ئمە باسی بیرکردنەوە ناکەین، بەڵکو باسی زۆر بیرکردنەوە ناکەین، تەنها ڕوونکردنەوە یەک بوو. گوڵاڵە خان ئەڵێت بیرکردنەوە لە بابڵین لە بابەتە ماتماتیکەکانە گێنێ بە ئەنجام. خاتو ئێمە باسی ئەو جۆرە بیرکردنەوەی ناکەین، ئەمە باسی بیرکردنەوەیە کەین کە کێشەت بۆ دروست کات، نەک کێشەت بۆ چارەسەر کات. کەیکەکە لە چارەسەکانی تر ئێمە ئەڵێ زیاتر جەخت بخەرە سەر چارەسەری کێشەکە، نەک کێشەکە خۆی. بۆ لایەنە زانستیەکانی جیاواز، ینی با تێکەڵی نەکەن ماتماتیک لەگەڵ ژیانە. ڕاستە ماتماتیک بەشێکی گەورەی ژیان و کەونە، بەڵام ئێمە باسی ژیانەکەین، ئێمە باسی واکەین گەنجێک چۆن بتوانێت داهاتوویەکی باشتر بۆ خۆی بنیاد بنێ. ئەمە ئیشمان بەوە نییە بە سەراحەت، ینی ڕاستە لە ماتماتیکە لە لایەنە زانستیەکانە بەگشتی، نەکرد لە ماتماتیک، نەکرد لە ماتماتیک. نووسەرێک ڕۆمانێک بنووسی، ئەگەر باش بیری لێ نەکاتەوە، ماڵی خۆشیان کتێبەکەی ناکڕن لە هەموو بوارێکە وایە. خاتونێک شەنگە خاتون نووسیوێتی من بیرکردنەوەی خراپە بە مێشکمە بە مەرجێکی شتێک لە ئارادا نیە، بەڵێ لێرەیە تۆ ئەبێت چالەنجی خۆت بکەیت. ئێمە هەمیشە قوتمان ناشکێت، کۆنتترۆڵی دەوروبەرمان پێ ناکرێت، بەڵام کۆنتترۆڵی خۆمان پێکرێت، بەڵام قوتمان نەشکێ بەسەر خۆمانە. تۆ لێرەیە کاتی ئەوە هاتووە کە چالەنجی خۆت بکەیت بۆ ئەو بیرکردنەوە خراپە. سەرەتای دروستبوونی ئەو بیرکردنەوە خراپە لە چیەوە؟ ئەبێت تۆ ئێمە وەکو عەرە بەڵێت فەهمە سوال نصف جواب، تێگەیشتن لە پرسیار خۆی نیوەی وەڵامەکەیە. تۆش پێشوی کێشەکە دروست بێ، تێبگە لە کێشەکە خۆی، نیوەی وەڵامەکەی دەست کەوتەوە بۆ چارەسەرەکەی. نیوەکەی تریشی ئەبێت تۆ چالەنجی خۆت کی. ئێمە ناتوانین هەموو کەسێک بگوارن وای لە پێینتر لە بەرلەنگشەوە کە خەوتی خاوەتە بیرکردنەوەت نەمێنێ. بڵێ ئوستاز، بابەتێکی دیکەش ئەوەیە، ینی ئینسان زۆر زۆر باشە تموح و خواستی هەبێ، حەزی هەبێ بۆ بڵێ حەزی هەبێ بۆ داهاتوویەکی باشتر، حەزی هەبێ بۆ ئەوەی ئەم کاری ئەم ئەیکا زۆر لە کەسێکی دیکە باشتر بێ، حەزی هەبێ بۆ ئەوەی ئەو ڤیدیۆی ئەو دروستیەکە زۆر لە ڤیدیۆی کەسێکی دیکە باشتر بێ، حەزی هەبێ بۆ ئەوەی ئەو نمرەی ئەو بەدەستێنێ زۆر لە نمرەی کەسێکی دیکە باشتر بێ، حەزی هەبێ بۆ ئەوەی ئەو ئامێرە مۆسیقایی کە ئەو ئەیژەنێت زۆر تەکنیکی زیاتری تیابێ لە کەسێکی دیکە. ئەمە زۆر زۆر ئاساییە. بەڵام کێشەکە لەکوێ ڕوودەدات سەبارەت بە زۆر بیرکردنەوە؟ کاتێ تۆ بەدوای کەماڵە ئەگەڕی، کاتێ تۆ بەدوای پەرفێکشن ئاگەڕی، ئەمە کێشەیەکی ئێزگار گەورەیە. وەکو وتراوی شال کەمال و لیلاه، کەماڵ و کەمال و پەرفێکشن تەنها بۆ خوایە. ئەمە ناواقعیە تۆ وا بیرکەیتەوە، چوویتە ناو هەر ئیشێکەوە، یان ئەبێ سەد لە سەد کامل و پەرفێکت بێت، تەواو بێت، یان تۆ نابێ بچیتە ناو ئیشەکەوە. ئالێرەیە کە تۆ خەونێکت هەیە، خولیایەکت هەیە، ئارەزوویەکت هەیە، تەموحێکت هەیە، ئەتەوێ هەنگاوی بۆ بنی، بەڵام لەگەڵ یەکەم هەنگاوە تۆ بیر لە کەمال ئەکەیتەوە، بیر لە پەرفێکشن ئەکەیتەوە. لە یەکەم هەنگاو کە دێتە سەرڕێت تووشی بێزاری و بێتاقەتیە بی، چونکە عادەتی وایە هەموو دەستکەوتێکی گەورە خەتێکی ڕێک و ڕاست نییە، بەڵکو پڕە لە هەوراز و نشێ و پڕە لە تاڵی و شیرینی. بۆیە کە تۆ ناگەی بەوەی کە خۆتەتەوێ، یەکسەر بیرکردنەوەیەکی زۆر مێشکت داگیرەکە پێت وایە کە تۆ فەشل تێناوە.
هەر خەونێکت هەیە زۆر زۆر شتێکی باشە. بەڵام بیر مەکەرەوە لەوەی ئەو خەونەی ڕەنگە لە بماوەی 5 ساڵە بیگەێنی بە کەمال، بیگەێنی بە پێرفێکشن، بەنیاز بینە ماوەی مانگێک یا 6 مانگە بیگەێنی، و ئەوەندە بیری لێ بکەیتەوە نە بە خەونەکەت بگەی و ڕەنگە ژیانی ڕۆژانەشت لە ڕۆ کۆمەڵایەتیەکەەوە وێران بێت و تێکچێت. Rome was not built in a day. Rome بەڵێ بەڵێ ڕاست. مشکلەیەکی تر ئەوەیە کە چارەسەرەکی زۆر ئاسانە کات بۆ خۆت دابنێ. مامۆستات گەرێمە زۆر بەکەمی کاتمان بۆ خۆمان داناوە بۆی وەڵامی پرسیاری خۆمان بینەوە. بەڵێ بە جددی ئێستا بۆ نەهێمە وە تا وەڵامی خەڵکەینەوە، بەڵام ئایا تا چ ڕادەیەک ئێمە کاتمان بۆ خۆمان داناوە؟ هەریکێک لێرە بۆنە لەم لای بایە چەندێک خۆت بە خۆت بڵێ ڕۆژانە چەندێک کاتت بۆ خۆت داناوە؟ چەندێک کوتوتە با من ئێستا هەموو پرسیار چۆن ئێمە هەموو پرسیارەکانی وەرە سەرم وەرەقەیە نووسین، چەندێک لە ئێوە وجودی با من ئەم پرسیارانێکین ڕاتەوە بە خەیاڵمە لەسەر ئەم وەرەقەیە بنووسم و دانە دانە وەڵام نابم. بەڵێ کەم تا زۆر باوەڕ ناکەم کارێکی وای کرد بێت، چونکە ئێمە کات بۆ خۆمان دانانین. زۆربەی کاتەکانمان با خوێندنەوەی لێ دەکەین، بەڵام زۆربەی کاتەکانمان بەسەر مۆبایلەوە یاخود بەسەری تەلەڤیزیۆنەوە. کەواتە تۆ نە مۆبایل نە تەلەڤیزیۆن نە ئەوانی چوار دەورێت وەڵامی پرسیارەکانی تۆ نایەنەوە، چکە ئەو پرسیاری کە لە دەشتکە دروست بۆ لای خۆتە بە موسەلسلەیەکی کۆری یاخود هندی یاخود عەرەبی یاخود تورکی یاخود هەر زنجیرە درامایەکی تر بێت، یاخود پەیجێکی فەیسبووک یاخود مامۆسایەتگەر یان من ناتوانین ئەو وەڵامانەی تۆ بدەینەوە، چونکە من نازانم پرسیارەکانی تۆ چییە. وای ڕاڤین کاکە ڕاڤین لەتیف ئەڵێت زۆر بیرکردنەوە وات لێ دەکات قسە لەگەڵ خۆتا بکەیت و قسەکانی خۆت دووبارە بکەیتەوە، تەنانەت تووشی ئازاری گەدەی گەدەش ئەبیت و کارەکاتە سەر هەرسکردن و خەویشت ئەزڕێنێ 100% وایە هەر لە ڕۆزانستێکەوە لە ڕۆ طوبێکەوە زۆر بیرکردنەوە و قەلەقی یعنی وا کاری تر یان ترسی زۆر وا کات تووشی ئازاری مەعیدە و گەدەبی. بۆیە هەر ئەمە کافیە، یعنی تۆ سەیری دەرەنجامی زۆر بیرکردنەوە بکە، یەکسەر کاریگەری لەسەر جەستەت دانێ، ئەو سترێسە ئەو فشارەی کە بۆ خۆتی دروستەکەی، کە فشارێکی ناواقعیە، کە فشارێکی نامنتقیە بۆ خۆتی دروستەکەی، واکە لە ڕۆجەستەیەکەشەوە تووشی سەرێشەتەکە، واکات وەکو پێویست بە ڕێکوپێکی بیر نەکەیتەوە، واکە تااقەت نەبێت تێکەڵاوبی لەگەڵ خەڵکە لە ڕوە کۆمەڵایەتیەکەوە واکە دوور کەویتەوە لە خەڵک، واکات تووشی ئازاری مەعیدەبی وەکو پێویست نانت پێ نەخورێت، قەلق بی بە بەردەوامی، کەواتە ئەبێت ئێمە تێڕوانینمان بۆ ترس بگۆڕین. چۆن ئەماکرێ؟ چۆن تێڕوانینمان؟ حەزەکەم ئەرین جواب باتەوە دوایەوە من، ئێمە چۆن بتوانین تێڕوانینمان، چۆن بتوانین پێرسپێکتڤمان، چۆن بتوانین تێگەیشتنمان لە ترس بگۆڕین لە شتێکی سلبی و نەرێنیەوە ترس بکەین بە بابەتێکی ئیجابی و سووری لێ وەربگرین؟ با منەوە پرسیارم. بەسەر چاو مامۆسادیار، بابلین نیشانەیەک هەیە کە پێی وترێت کونفو ساین، نیشانەی کۆنفۆیە، بەڵێ، بەشتێکی ڕەشە و نقطەی کۆنفۆ شاولین، بەڵێ، بڵێ، نقطەیەکی ئەوەی تریان سپیە و نقطەیەکی ڕەشی تیا. ئەمەش بابلین بەمە ئەتوانم وەڵامی ئەو پرسیاری تۆ بەمەوە کە چۆن تێڕوانیمان بۆ ترس بگۆڕێت. لە هەموو شتێکا کە ترسی هەبێت هێشتا خاڵێکی ئەرێنی تیاماوە، بە ئێمە ئەو خاڵە ئەرێنیە بدۆزینەوە. ترس شتێکە تۆ خۆت دروستیەکەیت، خۆت لە مێشکی خۆتا دروستیەکەیت. زۆرێکی ئاڵە جنۆکە دەستم لێوەشێنێ، زۆرێکی ئاڵە من لە تاریکیە دەستم، زۆرێکی ئەمانە هەمووی وەهمی، هەمووی خەیاڵە و خۆت بۆ خۆتی دروستەکەیت. هیچ شتێک لەو باب من ناڵم جن و جنۆکە و شتیوانیە، بەڵام تۆ بەهۆی زۆربیرکردنەوەتەوە ئەو ترسەت لای خۆت دروست کردووە کە ناوێری بە تەنیا بچیتە دەرۆشەوە، کە ناوێری بچیتە شوێنێکی تاریک. بەڵام ئەوەسادی بڵێ، با منیش بڕای خۆم بڵێم لەسەرەوەی کە چۆن گرنگە ترس لە بابەتێکی ترس و زیادە بیرکردنەوە لە بابەتێکی سلبی و نەرێنیەوە بگۆڕین بۆ بابەتێکی ئیجابی. دیارە بەشێکی زۆری ئەو کەسانەی زۆر بیرەکەنەوە و ترسیان هەیە، بۆ نمونە کەسێک هاوسەرگیریەکی کردووە، لە هاوسەرگیری یەکەمیا شکستی هێناوە، هەمیشە لە هاوسەرگیری دووهەم ئەترسێت، کەسێک
پاتۆتە زانکۆ ساڵی یەکەم ئەزموی زۆر زۆر ناخۆشی هەبووە لەگەڵ دەرچوون، بۆیە هەمیشە لە ساڵی دووهم ئەترسێت کەسێک پرۆژەیەکی بچووکی دەست پێ کردووە فەشەلی هێناوە، هەمیشە بۆ دەست پێکردن بە پرۆژەیەکی دیکە ئەترسێت. ئەم زیادە بیرکردنەوەیە، ئەم زۆر بیرکردنەوەیە زیاتر لە پێویست، پەیوەستە بەوەی کە تۆ ئەزموونیەکی ڕابردوت، من دیسان پێویست یەکەم بەڕابردووەوە، تۆ شکستت تیا هێناوە، بۆیە هەمیشە بۆ هەنگاوی دواتر ترست لێ ئەنیشێت، بەڵام بیرتان نەچێت، بیرتان نەچێت. دیسانەوە ئەمە ترسیەکە تەنها زیانت پێگەیەنێ، ترسیەکە ڕات ئەگرێ، ترسیەکە ناهێڵە پێش بکەوی، ترسیەکە لە شوێنی خۆت ئەدوەستێنێک بە شێوەیەک لە شێوەکان وا ئەکا هەتا ماوی لە شوێنی خۆت بمێنیتەوە. چۆن زاڵ بین بەسەرم ترسەیە؟ تەنها بە بیرکردنەوە لە یەک هەڵ زاڵ بەسەرم ترسەیە و زۆر بیری لێ مەکەرەوە. ژیان کاتێک دەرگایەکت لێداخە دەیان دەرگای دیکەت بۆ ئەکاتەوە، بەڵام کێشەکە ئەوەیە تۆ هەر بە دیار دەرگا داخراوەکەوە دانیشتوێ. ژیان کاتێ یەک فرسەتت لە دەست ئەدات یا لە فرسەتێکە ئەتخات، دەیان چانس و فرسەتی دیکەت پێدا بۆەوەی هەستیتەوە، بە مەرجێک سیر بکەیت و بڕوانیت، نەک تەنها تەرکیزت لەسەر یەک خاڵکۆ کردبێتەوە کە تۆ ناتوانی بیکەی، کە تۆ شکستێنی، کە تۆ سەرکەوتوو نابی. و بەڕێزێک پرسیارێکی دوای لەڵێ من ئەگە بیر لە داهاتوو بکەمەوە ئایا ئەمە ڕاستەیانە، بیر لە ڕابردوو بکەیتەوە یاخود بیر لە داهاتوو بکەیتەوە بەبێ هەنگاو هەڵێ بەڕای من ئەوەنەی کە خوێندبێتمەوە، ئەوەنەی کە بە بڵین دوو سێ بابەتی ماستەرەکەشم لەسەر سایکۆلۆجی، بۆ چونکە من ئیش لەسەر زمانەوانی یەکەم، ئەگەر بیر لە هەر شتێک بکەیتەوە بەبێ هەنگاونە هەڵێ لەبروی لەوێ زۆر بیرکردنەوە ڕوایە. تۆ ئەگە بیر لە شتێک بکەیتەوە هیچ هەنگاوێکت نەبێت، هیچ دەرانجامێکت نەبێت، هیچ دەستکەوتێکت نەبێت، کەواتە سوودی بیرکردنەوەکە چییە؟ من بیرەکەم وەڵام لەگەڵ مامۆساعەتگارە، ئیتر لە مۆدوە هەفتانە ئەم بەرنامەیاکەین، ئەمە هەنگاومان بۆ ناوە دەبری هەفتانە ئێمە ئیش لەسەر ئەم بابەتەکەین، بەڵام ئەگەر بۆ نمونە بڵێم من و مامۆساعەتگار بە تەمای لە داهاتووە کەناڵێکی خۆمان هەبێت، ئیشمان بۆ کردووە؟ نەخێر. کاتە لێرەوە هەڵەکان دروست هەبێت کە تۆ هیچ پلێکت نەناوە، کە تۆ هیچ بە بڵین هیچ ئەنجامێکت نییە یاخود هیچ هەوڵێکت بۆی نەداوە، بیرکردنەوە لەوێ ئەبێت بە ئیفراد، ئەبێت بە زۆر بیرکردنەوە لەوێشە کێشە دیسان دروستەکەات. بەڵام مامۆساعەتگار بڵێ بابەتێکی دیکە بڵێ فەرموو حەزم کرد بیڵێ فەرموو ببوورە. ئێمە ئەبێت وا بکەین کە مێش با بکەین بە چەناڵ، بکەین بە کەناڵی جیاجیا، زۆر ئاساییە ئەکرێت. ئێستا لەوانەیە تۆ بڵی چۆن ئەکرێت بە بڵین ئەوانی کە لە لایڤەکەن، من پێش 10 ساڵ وام بە خۆم دەڵێم مێشکم چۆن ئەکرێت بە پارچە پارچە، چۆن ئەکرێت بە کەناڵی جیاجیا، بەڵام ئەکرێت دڵنیا بوو بیکە بە کەناڵی جیاجیا هەر کاتێک کە کورسایت لەسەر دروست بوو کەناڵەکە بگۆڕە. چۆن تۆ حەزت بە کەناڵێک نییە بە یەک لەمسی مۆ کۆنترۆڵەکە دەتوانی بیگۆڕیت، مێشکیش ئاوایە، تۆ خۆت نەشکێ بەسەر مێشکە، مێشکت خۆتی ناشکێ بەسەر تۆ، تۆی کە کۆنترۆڵی مێشک دەکەیت، نەک مێشکت کۆنترۆڵی تۆ بکات. بەڵێ فەرمان زەریە ڕاستە، هەر سەبارەت بە بابەتی یعنی کۆنترۆڵ و کاریگەری دانانی خراپ هەمیشە خۆت نیت. یعنی من ئێستا بە درێژایی مانگی ڕەمەزان ڕۆژی ڕۆژانە ڤیدیۆیەک بڵاوەکەمەوە لەسەر یەک خۆی خراپ کە پێویستە دەستبەرداری بین. یەکێک لەو بابەتانە کە مەبەستمە دیسان لێرە باسی بکەمەوە ئەو خەڵکە سلبی و نەرێنیانەیە کە لە چوار دەوری ئێمن. یعنی مەرج نییە هەمیشە، مەرج نییە هەمیشە ئەوە خۆت بیت وا بکەیت بیرکردنەوەی زۆر دروست بکەیت لە مێشکی خۆتا. مەرج نییە هەمیشە ئەوە خۆت بیت یعنی بە شێوەیەک لە شێوەکان وا لە خۆت بکەیت زۆر بیر بکەیتەوە، بەڵکو کەسانی چواردەوریش ئەو کاریگەریە دا ئەنێن. بۆ نمونە تۆ هاوڕێیەکت هەیە، کەسێک لێتەوە نزیکە، کەسێک کاریگەری لەسەر تۆ هەیە، یعنی زۆربەی کاتەکان تۆ کە بە مەرجێک بیری لێ بکەیتەوە، نە کوێرانە متمانە بکەیت بەو کەسە، بیری لێ بکەیتەوە سەیرەکەی ئەم کەسە کاریگەری خراپی هەیە لەسەر تۆ، ئەم کەسە وا لە تۆکە بەردەوام لە بیرکردنەوە یابی،
ئەم کەسە وا لە تۆکە بەردەوام ناسەقامگیر بیت، ناجێگیر بیت، هەرچەند محاولە بکەی خۆت بدۆزیتەوە لەسەر پێی خۆت بۆستی ئەو قەلەقەیەکی زیاترت بۆ دروست بکات، ئەم خەڵکانە نابێت لە چواردەورت بن، چونکە ئەم خەڵکانە وا ئەکەن وردە وردە تۆ هەموو ئەو خەونانەشی کە هەتا، هەموو ئەو بابەتانەشی کە ڕۆژێک لە ڕۆژان بڕوات بە خۆت بووە ئەتوانی بەدەستیان بێنی، وات لێیەکەن ئەوەندە بیریان لێیەکەیتەوە بێزارە بی وەکە بێزار بووی دەستبەرداری ئەو بابەتە بیت، لە کاتێکە ڕەنگە ئەو بابەتە خەونێکی تۆ بوو بێ ڕۆژێک لە ڕۆژان، خواست و تمۆحێکی تۆ بوو بێ ڕۆژێک لە ڕۆژان. بۆیە زۆر زۆر گرنگە بەدەر لە ئەوەی وەکو دکتۆر ئەرین وتی مێشکمان بکەین بە چەند کەناڵێکی جیاواز، هەر جارێک کەناڵێکی دیاری کراو بێتاقەتی کردین، وەک چۆن کەچەری تەلەڤیزیۆنەکەین کەناڵێکمان بە دڵ نییە، کۆنتترۆڵێکمان بەدەستەوەی و لایە بین لەسەری ئەو شەوە هەر ناچینەوە سەر ئەو کەناڵە. ڕۆژی دواتر ڕەنگە بچینەوە سەری، ئەگەر دیسانەوە بێتاقەت و بێزارمان بکات ڕەنگە یەکمان دوایەوە نەچینەوە سەری، یەکمان دوایەوە بچینەوە سەری، هەر بێزار و بێتاقەتمان کە ڕەنگە بۆ هەموو تەمەن دەستبەرداری ئەو کەناڵە بین و سەیری نەکەین. بۆیە تۆش لە مێشکی خۆتە ئەو شتانەی کە کۆمەڵە شتێکن تۆ بێزارەکەن، کۆمەڵە شتێکن ڕاتەگرن، کۆمەڵە کەچێکن و یان کۆمەڵە بیرکردنەوە یەکن ناهێڵن پێش بکەوی، هەمیشە هەستێکی ناسەقامگیری بۆ دروستەکەن، هەمیشە وات لێیەکەن بە بەردەوامی بیرکەیتەوە، دەستبەرداریان بە بڕۆ سەر بابەتێکی دیکە. من دڵنیاتانەکەمەوە هەموو ئینسانێک لە ناخی خۆیە لە چواردەوری خۆی ئەوەندەی شت و نیعمەت هەیە کە سوپاسگوزار بێت، وای لێ بکات بیری زیادە نەکاتەوە، بەڵکو بە ئاسایی بیر لە بابەتەکان بکاتەوە و خەونەکانی جێبەجێ بکات. ماوەسات گەرە سەر قسەی تۆ کاڵەی توازیان لێ بێنە بە ڕێزێک نووسێتی ئەگەر خزم بێ ئەگەر خێزان بێ. بەڵێ، بۆ منیش نووسرا بوو. بەڕای من وابزانم و ڕۆژش لە هیچێک لە ڤیدیۆکان تا باسی وەڵامێکی کۆمەنتەکەتان خوێندەوە کە بە ڕێزێک نووسی بۆی کە خێزانەکەت بێت. زۆر ئاساییە با خێزان بێت. نامم بۆ هاتووە، ئەڵێ دایکمە، ئەڵێ دایکمە بە بەردەوامی وام لێ ئەکات، یعنی ناتوانم یەک هەنگاو بنێم، هەمیشە ڕەشبینیم لا دروست ئەکات. فەرموو. گوێی لێ بگرە. بەڵام بە قسەی مەکە بە جددی ئەتوانی گوێی لێ بگریت. دانێکاو بۆ لای پێغەمبەر سەڵا سەلەم پێی وت ئەی پێغەمبەری خوا باوکو دایکم پێم بڵێن تۆ نابێت لەسەر دینی محەممەد بیت، ئەبێت وازێ وتی عاجزیان مەکە، جوان لێ بگرە، بەڵام بە قسەیان مەکە. تۆش بە من زۆر جوان لێ بگرە، بەرەڵەستیان مەکە، چونکە دایک و باوکتن وەڵامەکەش لە قسەکەی خۆیانە. بڵێ، بەڵام ئەتوانی گوێیان لێ نەگری. تابگەخان نووسیوێتی نامێکی بۆ ناردووم بە بڵین کۆمە یەکێک لەو پرسیارانە، ئەڵێت خەیاڵکردن دەچێتە قەڵبی زۆر بیرکردنەوە. خەیاڵ چییە تاکەخان؟ بەڕای من خەیاڵ لە زۆر بیرکردنەوە دروستە بێت. خەیاڵ شتێکی ناجێگیری ناڕاستە لە مێشکی خۆتە دروست یەکەیت بۆ ئەوەی داد بپۆشێت بە پەڕەیەکی بە پەڕۆیەکی بە پەڕەیەکی بە پەردەیەکی ڕەش. ئەوە خەیاڵە بەلای منەوە. نازانم ئەگەم مۆسایەتگار بەڵێ بەلای من خەیاڵکردن وەکو لە کوردەواری ئاڵان خەیاڵ پڵاو، خەیاڵکردن کەواتە شتێکە تۆ زۆر بیریەکەیتەوە نایە بۆیە پێڵان خەیاڵ. ئەگەم مۆسایەتگاری شتێکی لەسەرەوە بابەتە هەر بۆی وەڵامێکی و کەسانەش بینەوە کە ئاڵێن بۆ نمونە و کەسانەی کە کاریگەری سلبیمان لەسەردانیان زۆر جار کەسی دەرەجەیەکی خێزانەکە ئینسان ناتوانێت دەستبەرداریان لێ، زۆر جار بۆ نمونە خزمێکە ئینسان ناتوانێت دەستبەرداری بێ، یعنی مادام وەڵامەکە لە ناو پرسیارەکەی خۆتانە، مادام وەکو دکتۆر وتی، مادام خۆتان ئەزانن کە ئەمە کاریگەری خراپتان لەسەردانێن، با دایکت بێ، با باوکت بێ، با خوشکت بێ، با برات بێ، با کەسێکی زۆر نزیکیشت بێ، مادام تۆ بەشی ئەوە هۆشیاری کە ئەزانی کاریگەری ئەم کەسانە لەسەر ژیانی تۆ کاریگەریەکی خراپە، کەواتە گوێیان لێ بگرەوە وەکو دکتۆر ئەرین وتی، بەڵام بە قسەیان مەکە، مەهێڵە کاریگەریەکی وا لەسەر بۆ نمونە دانیشی لەگەڵیان، دانیشە لەگەڵیان، گوێیان لێ بگرە، بەڵام وردە وردە خۆت ڕابێنە، هەستای لەلایەن بە هیچ شێوەیەک بیر لە قسەکانیان نەکەیتەوە، مادام دڵنیای قسەکانیان زیانی زیاترە لە سوود بۆ تۆ. بەڕێزێک فرێنناوەکەی نەکەوتم، ئەڵێت من ناتوانم واز لە بیرکردنەوەی زۆر بێنم، ئەڵێت لە مێشکم دەرناچێ بۆ پێڵێم تۆ لە چیا باشیت؟ لەوانەیە لە ڕسمە باش بیت، لەوانەیە لە گیتار ژەنینا باش بیت، لەوانەیە لە ئالەتێکی مۆسیقایە باش بیت، لەوانەیە لە نووسینا باش بیت، لەوانەیە لە خوێندنەوەیە باش بیت، کە تۆ لە شتێکا باشیت کەواتە قوتت دەشکێ بەسەر ئەو شتەیە، وایە؟ ئەی کەواتە کە بۆ
بسيطين شت من حزم بكتاب خانة من راجي 12 ساعة بخير مو بنامه وقرنية هلاكي شنابن بي لقو قاوة خوارنو اگر دائما لقو موساد جارا بيام والله طلعت تو اونا قاوة خوي توا وابزام تامكيو اللي دز دعو بطوي خوي تو لبرو بو با هكو واجبي لياتو لايتو بلا من دلم بي خوشة بنت كتو كنترول ماشكي بسر قاوة اطوانم نيخوام ایا گمه کنترولم بشکیه بسر قاوه یک خوشترین شده للم در خواردنیش خوشتره کنترولم نشکیه بسر بیرنه که موزور طبعا کنترول نشکیه تو امه نتوانی بر روژه همو تو بگاری امه یه دکتور ارین زور لکومنتکانیش کسی رکم خلقی که پیوه امه رچته که سحری تلیسماوی من پیه پیل اینجا بجیب که تو ساله ببسریه عزیزان یعنی او کسی ابی بخوانی لشولاری کی جوان دوای من گیاری کردن نیه لحالی کی لش جوانی یعنی سال دو سال سه سالی پیوسته او کسی فری زمانی که بید چهار سال پنج سال شش سالی پیوسته بای بطاعتی بتوانی لو بواره زیرک بید او کسی یعنی پیشکن پیشور اصایکن درتاشت بینی و شاگردی که هبی به یک من بی بباشترین درتاش بای توش اوشتانی ماویی که زور رنگ دیان ساله لناو تویا هبن دیان ساله لوجودی تویا هبن چهاره مکه بشوی کتایان پی بیهینی گرنگ ترین شد وکو چهاره سر دیسانه و چهاره سر یکی دی که لم لایویا طرح بکین اویا واز لرابردو بینا بو ام لحظه بشی یعنی روزانه بو یک ساعتیش بیت بو یک ساعتیش بیت وردره و لرابردو خریکی اوشتانه با کلم ساته یا حتا بیر لو مکره و بونمونه تو اوتومبیل نیه کسی که اوتومبیل نیه یعنی اوتومبیل اکتی کسی اوتومبیل اکی پینج دانی لوی توی پیه کردید بیر لو مکره و تو همو کردستان نگر راوی خلکان یکن همو جیان گر راون بیر لو مکره و تو نتوانی و خوندن تواب که کسان یکن و خریکن دکتوراش تواب کن حتی بیر لسر وی خود هرچنه بیر کردنه و لخلکی دی که با منافسه یکی شریفانه و جوان که کسیگ لطو باشتره لزمان شتیکی باشا کسیگ پاری لطو زیادر پیه حزکی توش لو زیادر پیه بشتیکی باشا بلام نبیه به نخوشی نبیه بخوری جیانت همو جیانت بن کل بکات تیگی بن کولی بکات تیه ایش بکات ورده ورده بکوی لسر پی خود نمینی توا و همیشه بیر لوشتانه بکا که حتا یعنی با نمونه تو دایکو باو کتبیت بروات به نعمت یکی زور زور کوریه کسانی کن ام هست تو چه جنا زانم چونه تو خانوی اکتب سقفی کیه به کسانی کن لسد جادکان خون امه یعنیه تو پاری اک معاشی کی کمیش تبید خلکی که اوشینیه تو لکولیج اگور گیرایی بدلی خوته خلکانی کن خوندواری یعنیه حزا کن ناوی خویان بنوستن کبیر لا اوشتانه اکی توا که حتا واز لوشتانه اهینی کنی تا تاکاتی دیاری کراوی خوی دید و برواد باو توقیتش یک خواب باو توی داناوا شتکان بدز بینی رواتان هبید جیان تان زور زور باشتره بله ایستا دارن زیر نسیوی تی باشه که اگری بوانه تو رای با باور که تو رانی بس همهیت کومنتکان دام کن ما ما مصد گل سر اوه باشه الله هم تو رانم بخاتم بسر شاو ایموزی دانه مردان پیف کنه لسر اوه شکه بود کاتی خوی ایش مکه چند سال نمو پیش در تشخانه که سبیرم که تو که او قصید که نزیکی هشت ماند وستاگم بس بزماری پی رکر مو ایده ده سپلم پیو نما اما وستا بی که لرای خوا او سری پنجانم هیچی پیو نم چکوش پیا کشاو ایوید تو اتوید یکسر لپره ببی با کره اول سن ام بابتی که ام با رزانه الان من ناپام داری کم یا خود وازنن و از اینه که ایم الله بیک من کرده ویده تا تو بانی لخوال سیت وکو مصباح سحری علادین تا ویده تو گور راوید نخیر یعنی من اما زالبونی وید اما چالنج وید اما کاتی وید اما بردوان بونی وید تو ابید لگل بردوان بید و اما براسی اما زورک لیوه هر ناناسی بلام امانی که ایخوانی نوا ایچی بابلین زیاد ایشی ده با دوانزه با پانزه با بیست توجینه های که پیتانیلین لمای ساعته که تا ایره اینی نیمه بلام لیرو به خود بریار بده
تو خودی که بریاره دید علی من ابد سبینه چون که دی یکم لایف ما کرد و غم آسیاد گرای او بخوان موا تو خود بریاره داویت اخوان موا خود بریاره داویت من لیم را نازم اگر چنک لگل او بریاری منو ما آسیاد گرای ما ابد کوت من سه ابد 25 دقیقه بسی دقیقه بخوانی تو بله چالنج یکم لایف همش با من جور ابد تو خود او بریاره دی که مشکت رابنی لسر زالبون بو بیر نکردنەوە بیر کروا بلان با انجامت هبه بیر لهنگاوی کروا بجیبینا دو اوا بیر لهنگاوی دادو کروا تو رشمه با لخود بو تو رابی لخود قید چکا با یکم جار حلاب کی با دوان جار حلاب کی با سیم تو حلا هر چیه بلا ما اوسر گیر یعنی کور تو پخت بیر لوشتانه بکروا که اتوانی کنترولی بکی لم ساته بلا اوشتانی که اتوانی کنترولی بکی لم ساته بیریان لیب کرو اوشتانی نتوانی کنترولیان بکی لدروی اراده و دسالات و تواناو پیراگیشنی تون بیریان لیمه کرو چون که چند بیریان لیب کی توا بیرکردنەوە یکی زیاده زیاتر عذابی خوته زیاتر از تنگ با پیشکوتنی خود دروست کی لابخان پسیاری که دو ارلای من بیر لشتی خراب اکمو چون حلیب کم بو که سکانی دورو برم دائما لبیری خراب دام و ازانم اگه ساعت یک دیار نبنشتی کن بسراتو جیان موک فلیم یکی ترسناک لمشکی خومه اما دو خیکی اصایه یعنی تنانه لای دایکو باوکا کن دروز تبیه کاتی منالی کنه یعنی شوان یعنی جاری واهی رون لیدانی دل یگرم زن نالا کنه یعنی سال زیانه دست خنه برلوتی هم زن هشتا هنه سادن اما من بخوی یکی خرابی نزانم یعنی اما او پاری لعنی انسانیت یو کس درخا که کس یک دیار نیه که کسی گون ابی که کسی دنگی نیه اونده دلیلایتی اترسیش تیکیم بسر حاطه بیه بلام به یک شد چاره سر بیه اگر تو برواد بخواو به مشیعت الهی هبی برواد بوشتانه هبی که خوا دایناو رو بدن رو ادن اگر بیری لیب کهی تو اگر بیری لیب نکهی تو کواتا پیویز بزور بیر کردن و ناکا تو یعنی بخوایان بسپیره بشیوگ لشیوکان چونل رادستی خوایان بکا و بیر مکره و کتو یعنی تو بیر لوب کره و اگر تو زور بیر بکی توا او کسی چی لنه ایتر بیگو من ولا مکن خیره وکو اویا تو شو روش بگرید با کسی کمردو آیا او گریانه توانه بیهینه توا بیگو من نتوانه کوات زور بیر کردنوش لوی کشتی کسی کی بسر نیا هیچ رگری یک دروز نکد هیچ حاجزیک، هیچ آستنگیک، هیچ دیواری دروز نکه بنابر باوی که او کسش تکیلینه. ادگرین مو باو خالی که سه چوار خولک پیش سب آسمان کرد. بو هر بیر لشتی خراپا که ایتاو. بو بیر لشتی باش و جوانیش نکه ایتاو. نتیجه هر یکا. خود درباس کردن هیا ما مساعد گیار. اتوانی خودی که درباس کهی برای من وای. یعنی هیچ تکنیه که زیرو دد که. و بیریش اونیه که بلینی تا تاو کنترول تا کانت یا خود وکو هم برزه نمسیویتی زور هوله هم بلام بس بردام شتین هشتین دیتا پیشم بله لبروی بیرکردنەوەکانی تو لراده بدره بویا کشت لراده بدر بو لکنترول دره چید که لکنترول در چون نشرینه بید وکو او نمونی که اینا منو تو زور بیرکردنەوە بلیم بله من این شو دزیت اصلا اوانا بیری لیه که تو دیتا لوانه دزیت که وقت تو بیرکردنەوە که زیال حدی خوی تیا پاری ناشری نبیر بولا بری زور بیرکردنەوە خوی کشه خوی نکبتیه خوی نخوشیه خوی قلقی دو دلیه تو با تمایی چی بیتا یعنی سینه پاقلاو بو بینن با بیرکردنەوە زۆر قد هیچ کەسم نبینیوە بس با بیرکردنەوە زۆر چوبێ با بەهشت همیشه قل بجدی ما سر یکی آن زۆر او یک آله تفاول و بلخیر تجیدو بله همیشه بشتی بنیازی خوش و بجین دیتا پیشتا بله همی مونه زۆر بیر اکینو ای من اگر اما کم ناس من جهنم ای من اما اگر لو سری شو لانه چی تا جهنم با چی لبری تو بیرکردنەوە کی خود خواستقی خود او یا ما مساعدگیر 4 دقیق من ما با بسر ورده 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 کویب کینەوە چکا تواوا بین یکی که دیکه لو چار سرانی که خلکی پسپور و شارزا پیشنیازیان کردو و با زور بیر کردنەوە
ئەوەیە کە تۆ لەو ساتەی زۆر بیر لە بابەتێکە کەیتەوە ئەڵێ بینووسەوە چونکە عادەتەن ئینسان 24 سەعات زۆر بیر ناکاتەوە هەر حەوت ڕۆژەکەی هەفتە زۆر بیر ناکاتەوە هەر سی ڕۆژەکەی مانگ زۆر بیر ناکاتەوە کاتێکی دیاریکراوی ڕۆژەکە هەیە زۆر بیرەکاتەوە چی بکەیت ئەگەر بە دوای چارەسەرەوەی بینووسەوە ئەو بابەتەی زۆر بیری لێیەکەیتەوە بینووسەوە ڕۆژی دواتر لەو کاتەی کە لە دۆخێکی ئاسایی بڕۆرەوە سەری بڕواتە بێ لە زۆربەی حاڵەتەکان ڕەنگە پێکەنینت بەخۆت بێت هەر بە جددی چونکە زۆر بیرکردنەوە بە شێوەیەك لە شێوەکان لە دنیای دەرەوە لە واقع داتەبڕێ یەک خەیاڵت بۆ دروست ئەکا یەک خەرمانە لەسەر سەرت دروست ئەکا هەستەکەی تۆ لەو ساتەیە تەنها بیر لەو بابەتە ئەکەیتەوە بۆیە ڕەنگە تووشی خەمۆکیت بکە زۆر بیر لە بابەتێ بکەیتەوە ڕەنگە تەواو خۆتدا ببڕی لە واقع بە شێوەیەك لە شێوەکان وا بکە کە نەتوانی زاڵ بی بەسەر کێشەکانیشتا بۆیە تۆ عادەتەن ئەو بابەتانەی کە قەلق دەکەن کە زۆر بیریان لێ یەکەیتەوە بیان نووسەوە ڕۆژی دواتر لە کاتێکی ترە لە کاتی ئاسایە بڕۆرەوە سەریان سەیریان بکە بۆ دەرەکەوێ کە بیرکردنەوەکە ناواقعی بۆ هەر لەوێ خۆت بەبێ ئەوەی پێویست بکات بە هیچ کەس هاوکاری بکە خۆت نقطەیەکی بۆ دانێ و چیتر ناچیتەوە سەری دەستە خۆشمەوە سادیار من ئەمە لە ڕوانگەی با بڵین ئەکسپیرینس یاخۆت ئەزموونی ژانی خۆمەوە لە دوو کات قەت بڕیار نا هیچ کاتێک لەو دوو کاتەیە بڕیار نایەم ئەوەستم لەسەری هێتر ئەگەر ڕۆژێ بێ هەفتەیە بێ مانگێ بێ کێشەم نییە ئەوەستم کاتێک زۆر زۆر دڵم خۆشە کاتێک زۆر زۆر دڵم تەنگە لەم دوو کاتەیە قەت بڕیار نایەم لەبری هەر دوو کاتەکەیا پەشیمانە بنەوە حکوم ئامۆسادگاریش پێشکی باسی کرد پەشیمانی دادی کەس نایە چونکە کێشەکانت ئالۆسترەکات بەڵکو ئالۆسترەکات و حەلیشت بۆ ناکات چارەسەرت بۆ نادرێت بۆیە من هیچ کاتێک بڕیار نایەم کە زۆر بێتاقەتم کە زۆر دڵخۆشم بەڵام ئامۆسادگار هەندێک هاوڕێ نووسیویانە پێشنیازی کتێبمان بۆ بکەن هەر بەڕێزێک کتێبی ئەوێ ئەتوانێ بەنامەیەک منیان دکتۆرەرین ئاراگادار بکاتەوە بەیان کتێبی بۆ نێرین من کۆتا قسەی خۆ مەکەم وتەیەکی زۆر جوانم خوێندەوە ئەڵێت زۆر بیرکردنەوە ئەو هونەرەیە کە وات لێ ئەکا بیر لە کۆمەڵە کێشە بکەیتەوە کە لە بنەڕەتدا بوونیان نییە دەستە خۆش بە مامۆسادگار هیوادارین سوودێکمان گەیانە بێت ئیمڕۆ چونکە لایڤەکە باوی نەبڕێ بەسەرمانە وەکو جاری پێشوو هەوڵی شێم نەمە دوا زیاتر زەردەخانە و پێکەنین هەوشتانە بکەم یەک دەقەمان ماوە مامۆسادگار ئەگەر هیچ پەیامێکی کۆتایی تێ بۆی خواحافیزی لە بەڕێزی لە کۆتا پەیامم تەنها ئەوەیە هیوادارم ئەو بابەتانەی کە دکتۆر ئەرین بڵاویە کاتەوە لە ئینستاگرامەکەی خۆی لە یوتیوبی خۆی لە فەیسبووکی خۆی واوانەی منیش کە ڕۆژانە ئەم ماوەیە بڵاویەکەمەوە گرنگییەکی زیاتری پێ بدەن و ئێمە پێوەیان ماندووە بین بەڵام مەبەستمانەوە زۆرتری سوودوەر بگرن و چاوتان ماچەکەم هەر بژێ لەشی تۆ ساغ لە دکتۆریان کاتێکی شاد بۆ هەموو لایەک و دەست چاوتان شادارین سودێکمان گەیان دەبێت پارچەیەکی خۆش بۆ هەمووتان جارێ باوێت لەشتان ساق بێ و زۆر زۆر سپاس هەر بژێ خۆش چاوتان خۆش خۆش خواهاتیز خواهاتان لەگەڵ